لیژنەی وزار لە پەرلەمانی عێراق و ئەنجومەنی پارێزگای کەرکووک ئاشکرای دەکەن وەزارەتی سامانە سروشتەکانی هەرێمی کوردستان ناشەفافە لە هەناردە و بە قاچاغبردنی نەوتی کەرکووک. هەر بۆیە پێشنیازی دروستکردنی کۆمپانیایەکی تایبەت بە نەوتی کەرکووک دەکەن. لە دوا ڕۆژدا دروستکردنی کۆمپانیای نەوت. ڕۆژی یەکشەممە چەند ئەندامێکی لیژنەی وزەر لە پەرلەمانی عێراق و ئەنجومەنی پارێزگای کەرکووک سەردانی کۆمپانیای نەوتی باکووریان کرد. ئەندامانی لیژنەکە دەڵێن مەبەستیان بووە بەرچاویان ڕوون بێ سەبارەت بەوەی ئێستا لە کەرتی نەوتی کەرکووکدا ڕوودەدات کە ئەوان بە ناشەفاف وەسفی دەکەن. بەڵێ بێگومان ناشەفافیەتێکی زۆر هەیە و لە جگەلەوەی کە لە نەوتی هەرێم هەمووی هەیە لەلایەن وەزارەتی سامانە سروشتەکانەوە لە 11 حوتی 2014ەوە کە وەزارەتی سامانە سروشتەکان دەستی بەسەر حەقلەکانی ئاوانە و بای حەسەن داگرتووە تا ئێستا هیچ ڕێگەی نەداوە هیچ زانیاریی نەدرکاندووە لەبارەی ئەو حەقلانە. ئەوان دەڵێن لە بەدادەچوونەکەیاندا بۆیان دەرکەوتووە کە وەزارەتی سامانە سروشتەکان نوێنەری کۆمپانیای کار کە بارەگای سەرەکی لە شاری هەولێرە سەپاندووە بەسەر کۆمپانیای نەوتی باکوور تا سەرپەرشتی کاروبارەکان بکات. بەڵام ڕێگە بە کۆمپانیای نەوتی باکوور نادات کە نوێنەری بنێرێتە ئەو کێڵگانەی لەژێر کۆنتڕۆڵی وەزارەتی سامانە سروشتەکاندایە. هەر بۆیە هیچ زانیاریەک سەبارەت بەو کێڵگانە لە بەردەستی کۆمپانیای نەوتی باکووردا نییە وەک کێڵگەکانی بای حەسەن و ئاڤانە. بەڵگەی دۆکۆمنتاریم لایە و بە ڤیددیۆش لامە کە بە تەنکەر نەوتی کەرکووک بە قاچاغ و بە ناشەرعی هەناردەی شارەکانی دیگەی کوردستان دەکرێت. ئەگەر لە ڕابردوودا نەوتی کەرکووک یەک کۆمپانیا سەرپەرشتی دەرهێنان و هەناردەکردنی نەوتەکەی دەکرد، ئێستا دوو کۆمپانیای جیاواز و دوو وەزارەت هەر یەک بە شێوەیەک بەڕێوەی دەبن بێ ئەوەی کەرکووکیەکان خۆیان ڕۆڵیان هەبێ لە مامەڵەکردن بە نەوتەکەیانەوە. بۆیە ئەندامانی پەرلەمانی عێراق کە سەردانی نەوتی باکووریان کردبوو پێشنیاز دەکەن کۆمپانیایەکی تایبەت بە نەوتی کەرکووک دروست بکرێت و هەموو ڕۆژێنەکانی بەرهەمێنان و هەناردەکردن لە ڕێی ئەو کۆمپانیایەوە بێ. ئەم نەوتەی کەرکووک کە لێسادا بەشێکی لەژێر دەسەڵاتی وەزارەتی سامانە سروشتەکانی حکوومەتی هەرێمی کوردستانە، لیژنەی وزەی پەرلەمانی عێراقەڵێن ناشەفافن چونکە ئامادەنین زانیاری تەواو بەو لیژنەیە بدەن. ڕۆکان جاڤێنارتی، کەرکووک.